دوێنێ دووشەممە لە دانیشتنی ژمارە 31 ئەنجومەنی نێرانی عێراق ئەو دانیشتنە تابێت بوو بە کۆمەڵێک پرس، یەک لەوانە هەموارکردنەوەی مادەیەک کە مادە 58 لە قانون موازنە ئەل ئیتحادی، واتە یاسای بودجەی 2019 حکومەتی ئیتحادی. لە ڕاستیدا ئەو مادە 58 ڕبتی بە بودجەی هەرێمی نوێە، بەڵام ئەوەی کە ڕبتی هەیە بە هەرێمی کوردستانەوە ئەوەیە کە ئەو مادە هەموار کرایەوە هەندێک هێز هەبوون لە ناو پەرلەمانی عێراقدا، داوای ئەویان کرد یعنی هەندێک کوتلە داوای ئەویان کرد کە ئێمە دەستمان بۆ مادە 58 برد و هەموارمان کردەوە. باس ئەو تەمان ئەو مادەیە بابزانن باس لە چیەکە، باس لەوە ئەکات نابێ ئیتر چیتر دام و دەستگاکانی حکومەتی ئیتحادی بە شێوەیەکی وەکالەت ببرێتە ڕێوە، مەمثلەن چی مدیر عامە، چی وەکالەت، چی وەکیل وەزرا ئەگانە، ئەوانە هەمووی بە وەکالەت ئەچووە ڕێوە. ئاخر مەوعید 36 بوو. لێرەدا ئێمە تەمدید کرایەوە تا ماوەکە درێژ کرایەوە، چونکە ئەو بابەتە چارەسەر نەکرا بوو، درێژمان کردەوە بۆ 24 دە لە ناچاریوە. بەڵام ئەمە وای کرد، ڕێگەی خۆش کرد بۆچی؟ بۆ ئەوەی کە هەندێک کوتلەی عەرەبی یاخود هەندێک کوتلە لە ناو مەجلیسی نوابی عێراقی داوای ئەوە بکەن کە مادەیەک ئضافە بکرێت بۆ یاسای بودجەی 2019 عێراق. ئەو مادەیە بریتیە لە چی؟ نە سەنوا ئەڵێ نە سەرۆکی ئەنجومەنی نێرانی عێراق کە بەڕێز عادل عەبدولمەهدیە، نەش وەزیری دارایی ئیتحادی، بۆی نییە یەک دینار بنێرێ بۆ هەرێمی کوردستان ئەگەر هەرێمی کوردستان پابەند نەبێ بە تەسلیمکردنی جەردێک، واتە داتایەک تیایدا بۆمان بخەنە ڕوو لە ساڵانی ڕابردوودا چەندیان وەرگرتووە، یعنی چەند ملیاریان وەرگرتووە، چەندیان داوە بە موچەی موچە خۆران و چەندیان خەرج کردووە بۆ مەسەلەن خەدەمات، و جگە لەوەشە ئایا داهاتی هەرێمی کوردستان چەند بووە؟ مەسەلەن داهاتە ناوخۆییەکان ڕێگە و ڕێگەبانە و نازانم ئەو کاتانە سنوورشمان هەبوو. لەگەڵ ئەوەیە ئایا هەرێمی کوردستان چەند نوتی فرۆشت، یعنی تا چەند عایدات نفت وارداتی نفت نوتی چەند بووە؟ جگەلەوەشە مشکلەیەکی گەورەتر کە ئەڵێن باشە هەرێمی کوردستان بۆچی 30 ملیار دۆلار قەرزارە؟ ئاخۆ ئێوە ئەگەر ئاویشتان فرۆشت بێ هەر بە نرخی ئەو نەوتەتان بە نرخی ئاو فرۆشت بێ، خۆ ناکرێ بەو ڕادەیە ئەوەندە قەرزار بن. جا لێرە ئەم پرسیارانە هەمووی پرسیاری منطقین، پرسیاری معقولن، پرسیارێکن ئێمەش بۆ خۆمان چەندین ساڵە پێوە ئەناڵێنین و وڵاممان دەست نەکەوتووە. ئێستا گێژاوەکە و پرسیارەکە کەوتۆتە مێش بوو ناو مەجلیسی نوابی عراقی و ساحی سیاسی عراقی. هەموو پرسیاری ئەوەکە ئاخۆ ئێوە ئەو هەموو داهاتانە بۆ کوێ ڕۆیشتووە؟ ئەو هەموو پارانی کە بردووتانە بخێرە هەرێمی کوردستان ئەوەندە قەرزارە لێرە